بە سپۆنسەری بەرهەمەکانی دۆلفینسی بەرنامەی ئێوارەی سلێمانی پێشکەش دەکرێت. بە سپۆنسەری بەرهەمەکانی دۆلفینسی بەرنامەی ئێوارەی سلێمانی پێشکەش دەکرێت. بینەرانی ئازیز لە هەرکوێکن سڵاوی ئێمەتان لێبێ و ئەم کاتەتان باش. بە سپۆنسەری بەرهەمەکانی دۆلفینسی ئێوارەی سلێمانیتان پێشکەشەکەم بە میوانداری مامۆستای ئازیز مامۆستا مۆفەق عارف لهۆنی کە بەڕێزیان شارەزان لە هونەری مناڵاندا، قسە ئەکەین لەسەر کار و چالاکیەکانیان لە ڕۆژی جیهانی مناڵاندا. ناوبڕێکی کورت وەرەگرم و ئەگەڕێمەوە لاتان. گەر دەتانەوێ خوانەکانتان بەتامتر بێ بەرهەمەکانی دۆلفینسی بەکاربێنن. دووبارە سڵاوتان لێبێ، پێش ناوبڕەکە ئاماژەم بەوە کرد کە ئەمڕۆ بەڕێز مامۆستا مۆفەق عارف لهۆنی کە بەڕێزیان شارەزان لە هونەری مناڵاندا لەلای ئێمە میوانە. مامۆستا بەخێر بێی. زۆر سپاس. سپاس بۆ تۆش. ئەمڕۆ قسە و باسەکەین لەسەر کار و چالاکیەکانیان لە ڕۆژی جیهانی مناڵاندا. مامۆستا تاکە ڕۆژێک بۆ مناڵان کافیە بۆ ڕۆژی جیهانی مناڵان؟ نەخێر بێگومان هەموو ڕۆژێک ئەگەر تۆ هونەری مناڵی تیا پێشکەش کەی مافی مناڵی تیا فەراهەم کەیت و دەسەبەر کەی ڕۆژی مناڵانە. با سەرەتا من پیرۆزبایەک لە ڕۆژی جیهانی مناڵان بکەم. بێگومان پیرۆزبایی خۆم لە سەرجەم مناڵانی جیهان بە گشتی و سەرجەم مناڵە خۆشەویست و ئازیزەکانی کوردستانیان لە هەر چوار پارچەکەی کوردستان ئەکەم، چاوی هەموویان ماچەکەم، هیوادارم ڕۆژی هاتنەدی سەرجەم ماف و سەرجەم پێداویستیە گیانی و ڕۆحیەکانیان بێ، هیوادارین ڕۆژێک بێ کە ببە بە دەستپێشێک یا بڵێین بە دەستپێشکەریەک بۆ ئەوی کە هەمیشە هەموومان بیرمان لەوە بکەینەوە کە مناڵ ئایندەیە، مناڵ دواڕۆژە، بۆیە ئەبێ بەو چاوە سەیری مناڵ کەین و بۆیە پیرۆزبایی ڕۆژی جیهانی مناڵان ئەکەم، هیوادارم هەمیشە ساغ و سەلامەت و تەندروست باش بن. زۆر باشە مامۆستا، وەک ئەوەی کە هەموومان ئاگادارین تۆ لە ببورن لە تەمەنێکی ینی زۆر زۆرەوە لە گەنجیەوە با بڵێن تۆ لە بواری مناڵانە زۆر کار ئەەکەی، جێ پەنجەت دیارە، کۆمەڵێک کلیپی باشت کردووە بۆ مناڵان، کۆمەڵێ ئاهەنگ و کۆنسێرتت کردووە بۆ مناڵان و باس ئەوە شەکرێت کە ئەم ڕۆژە ڕۆژێکی جیهانیە. ئایا پەیامی ئەم ڕۆژە جیهانیە لە کوێدایە بۆ مناڵانی کورد؟ بەڵێ بێگومان، هەر وەکو چۆن هەموو چین و توێژێک ڕۆژێکی تایبەت بە خۆی هەیە لەلایەن نەتەوە یەکگرتووەکان یان ڕێکخراوە ڕێکخراوەکانی یونسکۆ و یونسێف و ئەوانەوە ئەو ڕۆژانە دیاری کراوە، ڕۆژی 1/6یش تایبەت کراوە یا دیاری کراوە بۆ مناڵان. بۆیە پەیامی خۆزگە، یانی من بار بە خۆزگەیەک دەست پێ بکەم، خۆزگە وەکو چۆن لە ڕۆژی جیهانی شانۆ پەیامی تایبەتی هەیە بۆ شانۆکاران و بۆ هونەرمەندان، لە ڕۆژی مۆزیک هەمان شێوە، خۆزگە لە ڕۆژی جیهانی مناڵانیش هەر جارەی کەسێکی شارەزا لە بواری مناڵ، لە بواری هونەری مناڵ، لە بواری پەروەردە و ئەدەبی مناڵ پەیامێکی خۆی هەبوایە بڵاوی کردایەتەوە و سەرتاسەری لە هەموو وڵاتان ئەو پەیامە بگەیشتایە. بەڵام هەر کەسە بۆ خۆی، یانی هەر ئینسانەی کە مناڵ دۆست بێ، کە مناڵ پەروەر بێ، کە ئایندە پەروەر بێ، بێگومان ئەتوانێ پەیامی خۆی بە مناڵان بگەیەنێ، بۆیە هەمیشە پەیامی ئێمە ئەوەیە کە مناڵان لە ژیانێکی باشتر و خۆشتر و پڕ لە. جوڵە و سەما و لە ژیانی خۆیانا بژین یانی مناڵ لە مناڵێتی نەخەین مناڵ لە جوانیەکانی و لە خۆشیەکانی مناڵی دوور نەکەوین دوور نەخەینەوە وایان لێ نەکەین مناڵ ببێ بە هۆکارێک بۆ هاتنە دی ئامانجەکانی خۆمان بە پێچەوانەوە بێ ئێمە خۆمان هونەرمان وەرزشمان پەروەردەمان ئەدەبمان هەموو کایەکانی ترمان لە خزمەتی مناڵ بێ بۆ مناڵ بێ یانی ئەو هۆکارانە ئامانجەکەی مناڵ بێت بۆ پێگەیاندنی مناڵ بێ نەک پێچەوانەکەی کە مناڵ بکەین بە هۆکارێ بۆ گەیاندنی ئایدیاکانی خۆمان یا بۆ گەیاندنی بیر و بۆچوون و ئەو ئەو مەرامانەی کە خۆمان هەمانە من پێچەوانەکەیم بەلاوە زۆر گرنگە کە مناڵ هەمیشە ئامانج بێ نەک هۆکار بێت. مامۆستا چۆن بیرت لەمە کردەوە زیاتر ئیش لەسەر مناڵ بکەی زیاتر بحوکمی ئەوەی کە خۆت باوکیت یاخود بیرۆکەی ئەمە چۆن لەلا دروست بوو؟ کاتی دەستپێکردنی من هێشتا خوێندکار بووم یانی هێشتا لە پەیمانگای هونەرە جوانەکان بووم هێشتا نەشچووبووم بۆ کۆلێژ یانی کە من دەستم بە کاری هونەری مناڵان کرد ساڵی 87 کە یەکەم شانۆیی کە دەستمان پێکرد بۆ مناڵان ساڵی 87 و ماسی ڕەشە بچکۆلەکە بێگومان برادەران و هاوڕێیان کێسە گوێیان لێم بێ و بمبینن ئەزانن کە نمایشەکەمان گەیانن پێشکەشکردنی ژانی دیکۆر و پێداویستیەکان و ڕووناکی و جلوبەرگ و هەموو شانۆیەکە ئامادە بوو کە نمایش بکرێ بەڵام دەزگای داپڵۆسێنەری ئەمنی ئەوسا ئیشەکەی ڕاگرت ئەوە یەکەم دەستپێکردی ئیشکردنی ئێمە بوو یانی لەو کاتەوە بە بەردەوامی ئەتوانم بڵێم لە 87 ەوە تا ئێستا من بە بێ دابڕان لە بواری شانۆ و شێوەکاری و مۆزیک و بوارە هونەریەکانی مناڵان سەرپەرشتی و ئامادەکاری و خۆشم یەکێک بووم لە کادرەکان کە لە بواری شانۆ و شێوەکە لە شانۆ و مۆزیک زۆر کارم کردووە ئەنجا بەشی پرسیارەکەی جەنابت ئەوە بوو کە ئایا بەس ئەوەی کە کەسێک کە بێ بە باوک یا بێ بە دایک ئەنجا هونەر بۆ مناڵکە مەرج نییە گرنگ ئەوەیە تۆ مناڵەکەت بەلاوە مەبەست وەکو سەرەتا ئاماژەم بۆ کرد مناڵەکە ئامانج بێ مناڵ دۆست بی هەوڵ بۆ ئەوە بی کە ڕوو لە ئایندە بکەی ڕوو لە یانی هیوات بە ئایندە هەبێ کار بۆ مناڵەکەی بۆیە من ڕاستە بە مناڵی هەر یەکە لە ئێمە کۆمەڵێ خەون و خولیا و حەز و ئارەزوو و سەر کۆمەڵێ بەهرەی خۆی هەیە بەهرە خۆڕسکەکانی ئێمە لە سەرەتای ژیانی مناڵیمان وەکو ئێستا مەسەن کەسانی دڵسۆز بەڕاستی کەم بوو شوێن و گروپ و ڕێکخراو ئەوانە کەم بوو کە مناڵ بگرێتە خۆ و کاری لەسەر کا و هەوڵ با و پێی بگەیەنێ بەداخەوە یانی کۆمەڵێک مەحرومی زۆر زۆر لە ژیانی ئابووری و ژیانی هونەری و ژیانی مەعریفی ئێمە هەبووە بە مناڵی بۆیە من یەکێک یان یەکێکم لەو کەسانەی کە وتم با ئەو پێداویستیە ڕۆحی و گیانی و مەعنەویانەی کە ئێمە لە بە مناڵی نەمان بووە یان نەمانتوانیوە فەراهەمی کەین با ئێستا بۆ مناڵانی فەراهەم بکەین هەریچ نەبێ بۆی ئایندەیان جوانتر بکەین. هونەرێک هەیە لە کوردستان تایبەت بکرێ بە مناڵ یاخود مناڵ پانتایەکی گەورەی پێویستە و پێویستە لە هەموو هونەرەکانە شارەزا بێت؟ خۆی مناڵ یانی لەبەرئەوەی کە هێشتا خۆشی نازانێت بۆ چ ئامانجێک هەوڵەیە یا بۆ چ چ تمۆحێکی هەیە چ دنیابینیەکی هەیە بۆ نمونە حەزی لە مۆزیک هەیە حەزی لە سەما هەیە لە گۆرانی لە هەموو بوارە هونەریەکان سەیرەکەی حەزێکی بۆی هەیە بەڵام کاتێک کە تاقیەکەی کە تێستێکی لەوانەیە لە بوارێک لە بوارەکان ئەو توانای هەبێ و کارامەیی هەبێ بۆیە گرنگە لەو کارامەیی ئەوەوە دەست پێ بکەی، لەو توانایی ئەوە دەست پێ بکەی، بۆی ئەو پانتاییە گەورەی کە بە هونەر ناسراوە، لە ناو ئەو کایە کایەیش کە بدۆزیتەوە یان پانتاییش تر بدۆزیتەوە کە پێی وترێ هونەری مناڵان. ئێمە بێگومان باسی مناڵ ئەکەین، مادام باسی مناڵ ئەکەین، ڕاستەوخۆ هەموو ئەو کایانەی کە تۆ بۆ مناڵ کاری لەسەر ئەکەی، ئەبێ بیر لە پەروەردەیی بکەیتەوە یانی هەموو بکەڵەی هونەر ئەبێ پەروەردەی لەگەڵ بێ کاڵەی وەرزش ئەبێ پەروەردەی لەگەڵ بێ و تەندروستی و تا دوایش کەواتە ئەبێ مادام تۆ مناڵە لە بەردەستایە کار بۆ مناڵەکەی لەگەڵ مناڵ مامەڵاکەی ئەبێ بیر لەوە بکەیتەوە کە چۆن لە ڕووی پەروەردەوە لە ڕووی پێگەیاندنەوە لە ڕووی مەعریفەوە لە ڕووی چێژەوە لە ڕووی جوانیەوە لە ڕووی زانستەوە چۆن ئەو مناڵە پەروەردە بکەی کەواتە سەرەتا پەروەردە پەروەردە ئینجا هونەر. بە دڵنیایی ئەگەر هەر کایەکی مەعریفی هونەری بۆ مناڵ کە یانی بەدەر بێ لە بوارە پەروەردەیەکە بۆ مناڵ ناکرێت بۆ مناڵ ناشێت چونکە تۆ مامەڵە لەگەڵ گەورەیان ناکەی مامەڵە لەگەڵ من و تۆ ناکەی مامەڵە لەگەڵ مناڵێکاکەی کە لە فێربوونایە مناڵ چییە لە فێربوونایە بەردەوام وەرەگرێ بەردەوام وەرەگرێ تا ئەو کاتەی کاکاتە ئاستێک کە توانێ ئەویش ببەخشێ. بەڵام جاری وایە مناڵ مەسەن مناڵێک تەمەنێکی بۆ نمونە لە پێنج ساڵی لە شەش ساڵی توانای ببەخشێت ئەوانە توانایەکی زیاد لە ڕادە بەدەری هەیە. نمونەیین. نمونەییە بەڵێ سەیرەکەی لە بواری بیرکاریا زۆر زیرەکە ئەمە نمونەییە شەرت نیە هەموو مناڵێک وابێ یا سەیرەکەی کە دەسەکرێت کەمانچەی گرێ بە دەستیەوە لە ئاستێکی زۆر بەرزا توانێ ژەنیارێکی باش بێ یا ئەکتەرێکی باش بێ یا گۆرانیبێژێکی باش بێ ئەمە نمونەییە تۆ ناتوانی لەسەر ئاستی تاکێک مامەڵە لەگەڵ هەموو مناڵێکا بکەی بە گشتی مناڵ بە پێی ئەو قۆناغانەی تەمەنی ئەبێت تۆ بتوانی چۆن پەروەردەیەک و هونەرێک و گەشەیەکی تایبەتی بۆ ئامادە بکەی کە لەگەڵ ئەو گەشەی ئەوە لەگەڵ ئەو تەمەنەی ئەو گونجاو بێت. باسی تەمەنت کرد باسی پەروەردەت کرد. بەڵێ. وانەکانی هونەر لە قوتابخانەکانە تا چەند گرنگی پێدراون بۆ ناساندنی ئەو مناڵە بەهرەمەندانە؟ ئەگەر ئێمە بە مێژوو سەیری کەین زۆر هەوڵ دراوە یانی لە چالاکی خوێندنگەکان پێش دروستبوونی پەیمانگا و کۆلێژەکان بێگومان شوێنێکی زۆر زۆر باش بوو بۆ پێگەیاندنی تواناکان بۆ پێگەیاندنی مناڵان بۆ پێگەیاندنی وزە و بەهرە و تواناکانیان لە زۆربەی بوارە هونەری وەرزشیەکانیش ئەمە ئیتر ئەمە مەسەلەن لەگەڵ پێشکەوتنی دنیا و پێشکەوتنی بوارە پەروەردەیەکان و هاتنەکایی کۆمەڵێ پەیمانگا و کۆمەڵێ کۆلێژ و شوێنی تر و ئەوانە سەیرەکەی پێداویستی هەبوونی وانەیەک کە وانەی هونەر بێ یا پەروەردەی هونەر بێ بۆ خۆی خۆی ئەسەپێنێ یانی لە ئێستا پێویستە کا وانەی پەروەردەی هونەر هەبێت نەک تەنها وانەیەک بێ وەکو مەسەن هەبوو ناوی سرود بوو یان ناوی وێنەکێشان بوو نا ئەبێ وانەکە پەروەردەی هونەر بێت کە ئەڵێن پەروەردەی هونەر ئەبێ لقەکانی هونەر هەمووی تیا جێ بێتەوە بە شانۆ بە هەموو بەشەکانیەوە شێوەکار مۆزیک سەما دیزاین تەنانەت ئەگەر بکرێت مثلەن هەموو ئەو ئەو سەما و جوڵە و ئەو ئیقاعانەی کە بە هەڵپەڕکێ و بە ناو لە ناو کایی مەعریفی کوردیشا یان لە کەلتوری کوردیشا هەبوون ئەوانەش بخرێتە ناو بۆ چونکە تۆ کەڵێی پەروەردەی هونەر شمولیترە گەورەترە فراوانترە ئەو کاتە مناڵ بێبەش نابێت لە تواناکانی خۆی یانی ئەگەر مامۆستایەک وانەی شانۆ بڵێتەوە ڕەنگە چوار خوێندکار پێنج خوێندکار لە خوێندنگەکەی توانا و حەز و ئارەزویان لە شانۆ بێ ئەی ئەوانی تر چی لێکەی بۆیە بەڵام ئەگەر مامۆستاکە لە هەموو بوارەکانی هونەر شارەزایی هەبێ ئەو کاتە توانێت کە ئەو خوێندکارانە بە پێی حەزی خۆیان بە پێی خولیای خۆیان هەر یەکە بە گروپات ئیشیان لەسەر بکا. ئەوەشمان بیر نەچێ بێگومان ئای لەم کاتەی کە بەداخەوە یانی مەسەن یەک دوو ساڵ لەمەو پێش بواری پەروەردەی هونەر زۆر چوو بۆ پێشەوە لەگەڵ وەرزش خەریک بوو جێی خۆی ئەکردەوە خەریک بوو یانی ئەبوو تەنانەت بیر لەوە کرایەوە کە میتۆد و کە مەنهەج و پرۆگرامی خۆی هەبێ بەڵام بەداخەوە جاریشکە هاتنی ڤایرۆسی نەگریسی کۆرۆنا و کەرەنتینە و یانی ئەم ئەم بوارە شێواوە کە زۆربەی کارەکانی شێوان بە تایبەتی لە ئێستا بەداخەوە کە وانەی هونەر و وەرزش و کۆمەڵێ وانەی تر لانراوە لەبەرەی کە پرۆگرامەکە بەس بۆ ئەوەیە کە خوێندکار پرۆگرامی سەرەکی خۆی وەرگرێ، بیر لەوە نەکراوەتەوە کە خوێندکارێک پێنج وانە لەسەر یەک زانست ئەخوێنێ، ئەی پێویستی بە هونەر نییە، ئەی پێویستی بە وەرزش نییە، یانی پێویستی بەوە نییە کە جووڵەیەک لە لەشیا دروست بێ، پێویستی بەوە نییە کە خەیاڵی بجووڵێ، پێویستی بە ئەمە بیرکردنەوەی ئەوێ، یانی ئەمە ئەمە بەڕاستی قوربانیش ئەوێ، تۆ ئەبێ قوربانی بەی بە بۆ نموونە قوربانی بەی بە وانەیەکی زانستی لەبەر خاتری هونەر. زۆر ڕاستە، ئێستا من کوڕەکەم لە پۆلی دووە، لە دووی بنەڕەتییە، هەموو ڕۆژ ئەو ڕۆژانەی کە قوتابخانەیە دەفتەری وێنەکەی ئەبا لەگەڵ خۆیان لە جەدۆلی شاتیانی ئەڵم ئاریاز گیان ئەمڕۆ نیتە ئەڵە قەی ناکا لەوانەیە دەرزێ نەخوێنێ ینی بزانە مناڵ چەند پێویستی بەوە هەموو ڕۆژێ ئەیبا لەگەڵ پێویستی بە زانست و بە ئەکادیمیەکانە ئەوەنەش پێویستی بە بوارە بەهرەییەکان هەیە، بوارە وەرزشیەکان هەیە، بوارە هونەریەکان هەیە، چونکە تەواوکەری وانەکانی ترن، ئەبێ بخوێنرێت، یانی بە هیچ هەنجەتێک نابێت تۆ واز لەو وانانە بێنی، بەداخەوە کە ئێستا لە پرۆگرامە لایان بردووە، بەداخەوە. بەداخەوە. مامۆستا بزانین ناوەندە هونەریەکان تا چەند گرنگی بە هونەری مناڵان ئەیەن لە ئێستایا؟ ئێمە ئەگەر ناوەندە هونەریەکان ئەبێ بیکەین بە دوو بەشەوە، بەشی ئەوانەی کە میدیان تەلەفزیۆنەکان و کەناڵەکان و حەتا سۆشیال میدیاکان لەگەڵ ئەو ڕێکخراو و ئەو گروپانەی کە ئیش بۆ مناڵان ئەکەن. ئەتوانم بڵێم بەداخەوە کە زۆربەی کەناڵەکان وەکو پێویست یا هەر نیەتی بەشێکی نیە بۆ مناڵ یان وەکو پێویست گرنگی پێ نایە ئەمە هۆکارێکی زۆر زۆر نەرێنی خراپ ئەکاتە سەر دەرونی مناڵ بۆیە ینی کاتێک کە لە تەلەزیۆنەکان لە کەناڵەکان لە لە لەو شوێنانەی کە لە ماڵ لە خێزان لەگەڵیایەتی کە بە تایبەتیش تەلەفزیۆن زۆر کاریگەری هەیە کاتێک کە ئەو هیچ بەشێک بۆ خۆی نەبینێتەوە کاتێک کە کە هەست نەکا هیچ بابەتێکی بۆ ئەوە. دیارە سەیری ناکا مەجبور بۆیە پەنا باتە بەر ئایپاد و بەر یاریەکان و بەر بەر بڵێن یوتوب و بەر ئەو کەناڵانەی تر کە کە لەوانەیە بە بێ فلتەریش بێ زۆر کاریگەری خراپیش لەسەر مناڵەکە دروست کا بەڵام ئەگەر تۆ لە کەناڵەکان چەند کەناڵێک هەبێ یا هەریش نەبێ هەر کەناڵەی بەشێکی تایبەتی هەبێ بۆ مناڵ هەرچەندە من لەگەڵیام کە هەر کەناڵەکە تایبەت بێ بۆ مناڵ بەڵام ئەگەر بەشێکیشی هەبێ بۆ مناڵ بەڵێ گەر هەر بەشێکی هەبێ بۆ مناڵ مناڵ ئەو کاتە دوورەکەوێتەوە لە یاریەکان دوورەکەوێتەوە لە کۆمەڵێ کۆمەڵێ شت کە ڕەنگە پێویست نەکا هیچ نەبێ بە کەناڵی خۆی ئەزانێ بە بەرنامەی خۆی ئەزانێ بەداخەوە ئێستا ئەوەش بەشێکی کە گرنگی پێنا بەشی دووەمیش ئەوەی بەڕاستی کرد ئەو هەموو کار و چالاکی و ئەو هەموو بۆ نمونە شانۆی پێشکەشەکەی کلیپەکەی کۆنسێرتەکەی ئاهەنگەکەی پێشەنگا ئەکەیتەوە بەڵام بەپێی پێویست نە کەناڵەکان یانە پێشەوە نە سۆشیال میدیا یەتە پێشەوە مەسەن پشتگیری کا هاندانت بێ لە پشتەوە بێ کارەکانت پێشکەش کا خستنە ڕووی هەبێ بۆ بابەتەکان چونکە ئەوە زۆر گرنگە تۆ کۆمەڵێ بەرهەم پێشکەشەکەی پێویستی بە دەرخستن هەیە پێویستی بە خستنە ڕوو هەیە بۆی بناسرێ بۆی هیچ نەبێ ئێمە ناڵێن وەکو ڕێکلامێک بێ بۆ ینی تۆ چەند گرنگە تۆ درامایەک پێشکەش کەی ئەونەش گرنگە کۆمەڵێ بەرهەمی هونەری بۆ مناڵان پێشکەش کەی. بەس ئەگەر ڕیکلامیش بێ شتێکی خراپ نیە لەبەر ئەوەی تۆ شتێک. بۆی باڵانسێ دروست کەی کە ئەمەش گرنگە تۆ ئێمە کۆنسێرتێ پێشکەش ئەکەین ئەگەر تۆ کۆنسێرتەکە بگوازیتەوە پێشکەشی کەیت و بیکەی بە مادەیەک بۆ خۆشت باشترە یانی مەبەستم کە کەناڵیش تەلەفزیۆنی ئەگەر بێ تەلەفزیۆن بۆ خۆی تەسویری کا یان کۆمەڵێکی زۆر زۆر بەرهەم هەیە ئێستا ئێمە ئێستا ئێستا حالیەن هینێکمان هەیە ئەلبومێک 18 track ە یانی چاوەڕێین کەناڵێک شوێنێک بێتە پێشەوە بڵێ ئێمەش هاوکارین لەوەی کە چوار مادەی پێنج مادەیت بۆ بۆ کلیپ ئەکەین با ئەو مناڵانە بیبینن خۆ ئێمە ئیشەکەمان کردووە هەر بە بە هەدیەش بە بەخشینیش بە بە خۆڕایی ئەیبەخشین بە کەناڵەکە بەس بێ ئیشەکەمان بۆ بکا یانی ئەوەش ئەمانە هەمووی بێتە ڕێگر لەبەردەم ئیشەکانا ئەبێتە ڕێگر لەبەردەم ئەوەی کە تۆ نەتوانی بەردەوام بی چونکە تۆ بەردەوامی تۆ لە چیایە لەوەی کە بەرهەم پێشکەش کەی ببینرێت بەردەوام بێ متابەعە بکرێ سپۆنسەر بکرێت. سپۆنسەر بکرێت بەرکەوتنی هەبێ مناڵ بیبینێ بچێتە ماڵەکەیەوە بچێتە ناو ئایپادەکەیەوە ئەوە گرنگە. زۆر باشە مامۆستا باسی پەروەردەمان کرد باسی لایەنە هونەریەکەمان کرد بەڵام با باسی خێزان بکەین بەداخەوە لە ئێستا لەناو کۆمەڵگەی کوردیا کە بەداخەوە ئەڵێم زیاتر خێزانەکان مناڵەکانیان هان ئەدەن کە لە کۆلیژە بەرزەکان بخوێنن زیاتر یعنی زۆر کەسم بینیوە من خۆم هاوڕێ خۆم هەبووە کە زۆر حەزی لە پەیمانگای هونەرە جوانەکان کردو نیانیشتووە یعنی بڕۆ شەش تەواو کە لێوە بڕۆ زانکۆ یعنی باش بووە لەوە شایشتویانە پەیامت چیە بۆ ئەو خێزانانەی کە مناڵی بەهرەمەندیان هەیە توانای بەهرەکەیان بەن زیاتر خزمەت بە مناڵەکەیان بکەن لەو ڕوانەوە زیاتر گەشە بکە پەیامت چیە تۆ بۆ ئەو خێزان و ئەو دایک و باوکانە؟ ئەگەر ئەگەر یانی گوێمان لێ بگیرێ پەیامەکەی ئێمە زۆر ڕوونە کە چ مناڵ بێت چ ئەوەی کە گاتە بڵێن ئامادەی و ئەوەش کە ئیتر توانای ئەوەی هەبێت کە بڕیار بە ئەبێت تۆ بەپێی تێگەیشتنی خۆی بەپێی خواستی خۆی بەپێی ئارەزووی خۆی نەک بەپێی نمرەکەی یان نەک بەپێی چەند سەعی بکا یا سەعی نەکا ینی بەداخە لای ئێمە بەرزترین نمرە یەکسەر یانی کە بیر لەوە کاتەوە کە بچێتە کۆلێژە بەرزەکان پزیشکی و یاسایی و نازانم بەڵێ بێ بە هەندەسە و ئیتر بیر لەوە ناکاتەوە کە کە کۆلێژی تریش هەیە وەرزش هەیە هونەر هەیە پەروەردەی بنەڕەتی هەیە کۆلێژەکانی تر کە کە هەر یەکەیان بۆ خۆی لە ناو لە ناو کۆمەڵگا کاریگەری خۆی هەیە ئەمن پەیامم ئەوەیە کە ئەبێ ئەو مناڵە خواستی خۆی چییە؟ حەزی خۆی چیە، ئارەزووی خۆی چیە، لەگەڵ حەزەکەشا تا چەند ئەتوانێت لەو کارە بەردەوام بێت، بۆ نموونە ڕەنگە من حەز کەم کۆمپیوتەر بخوێنم بەس ڕەنگە توانام نەبێ، ڕەنگە بەهرەم نەبێ، بەڵام یانی مەبەستم کاڵێ من مەسەن مناڵێک ڕەنگە گەنجێک لە پۆلی دوانزەیە ڕەنگە ئاواتێکی زۆر زۆری هەبێ کە لە سینەما بخوێنی سینەما بخوێنە سەیرەکەی ئیتر دایک و باوکەکە قەت بیر لەوە ناکاتەوە کە ئەم مناڵە مادام حەزی لە سینەمایە و توانای لە سینەمایە سەرکەوتووترە بێ، نەخێر هەر بە زۆر سەعی پێکەن سەعی پێکەن سەعی پێکەن کاکە بڕۆ یاسا بخوێنە بڕۆ کۆلێژە بەرزەکان پزیشکی بخوێنە پزیشکی ڤێرتەنەری بخوێنە بڕۆ ئەندازیاری بخوێنە ئا بەو شێوە سەیرەکەی یەکەم هەر حەز و تواناکانی خۆی پێشێل ئەکا دووەم ڕەنگە بچێتە ئەو کۆلێژە لێ زۆر سەرکەوتوو نەبێت چونکە حەز و خولیا و حەزی لە ئیشەکە نیە یانی تۆ ئەگەر بە عەشقەوە شتێک نەکەی کە نەچێتە ناو دەمارەکانت و ناو خوێنتەوە ناتوانی سەرکەوتوو بی تیایا بۆیە من پەیامەکەم ئەوەیە. دکتۆریشمان هەیە دکتۆراشی خوێندوە بۆ پزیشکی و بەڵام سێرەکەی گۆرانی بێژە و. گۆرانی ئەڵێ ژەنیارە ئەکتەرە یانی ئەشکرێ مەسەن ئەشکرێ کەسەکە ڕەنگە بە توانا بێ لە بواری زانستیا. بەڵام بەهرەیەکی هەیە با لە بەهرەکەشی دانەبڕێ. من نمونەی پێچەوانەشمان هەیە هەمانە دەرەجەی بەر یانی نمرەی زۆر بەرزی وەرگرتووە لە نەوەدەکان بەڵام هاتۆتەوە بۆ کۆلێژی هونەر ئەوەش هەیە یانی. ئەوە خۆشەویستی بۆ هونەر وای لێکردووە کە واز لە کۆلێژێکی بەرزی وەکو پزیشکی بێنێ کە ئەڵێم بەرز مەبەستم لە ڕووی لە کۆمەڵگا بە بەرزی تێگەن ئەگینا هەموو کۆلێژەکان ئەوەی کە تۆ حەزت لێتی ئەو بوارانەی کە تۆ حەزت لێتی لای تۆ بەرزترینە لای من هونەر بەرزترینە لای بەڕێزێک وەرزش بەرزترینە لای کەسیشکە یاسا بەرزترینە ئەمە ئەکەوێتە سەر حەز و توانای کەسەکان نەک ئەو پۆڵێنەی کە کراوە بەداخەوە. تا چەند ئەم قسانەی خۆت کاردانەوەی هەبووە لەناو مناڵەکانی خۆتا بە حوکمی خۆت مناڵەکانت گۆرانی مناڵیانیان ئەوت و ئێستا ئاماژە بۆ کرد پێش بەرنامە وت ئێستا دەرچووی کۆلێژن. من بۆ خۆم بۆ خۆم ڕەنگی یاوەتەوە من خۆم کاتێک کە لە چوومە پەیمانگای هونەرە جوانەکان لە کە لە سی ناوەندی بووین ئەو کاتە ئێستا نۆی پێڵێن بەرزترین نمرەمە بوو لە نەوەدەکانا بووم چوومە ئەوێ تەنانەت بیرم یێ بە ڕەحمەت بێ یانی یادی بەخێر کاک کەریم کەریم کابان ئەو کاتە ئەو ئینەکانی فۆرمەکانی پڕکردەوە زۆر پێی ناخۆش بوو وتی تۆ هەموو دەرەجە بەرزەت هەیە بۆ هاتووی بەر یانی ئەو مەبەستی ئەوە نەبوو وتی تۆ بچۆ کۆلێژێکی بەرزتر بخوێنە تۆ مناڵی فەقیری ویا بەو شێوەیە بەڵام من مەبەستم چییە بە پێی حەزی خۆم لەوێ مامەوە هەستەکەم لە ئیشەکەی خۆشما سەرکەوتوو بووم لە پەیمانگا یەکەم بووم چووم کۆلێژیشم تەواو کرد یانی مەبەستم لەوەیە من لە ژیانی خۆما ڕەنگ یاوەتەوە بۆ مناڵەکان بێگومان من نامۆ نارام دوو کوڕمان هەیە نامۆ خۆی هەر سپاس دەکەم لەگەڵ مناڵەکانی ئێوەشا دیارە نامۆ هەر لە ڕاستە حەزی لە گۆرانی و لە ژەنیاری عودیشەوە بوارەکەی خۆی هەر بەردەوامە بەڵام حەزی خۆی حەزی ئەساسی خۆی تلیکۆم بوو لەگەڵ یانی ئێستاش لە تلیکۆم ئیشەکانی لە بواری تلیکۆما ئیشەکە لەبەر دانەبڕاوە لە ئیشی خۆی و بە حەزی خۆشی بووە تەنانەت ساڵێ لە زانکۆی ئەمریکی خوێنی گەڕایەوە بۆ تلیکۆم یانی ئەمە مادام حەزی خۆی لەوەیە دیارە لە ئیشەکەی خۆی سەرکەوتووە کوڕەکەی تریشم هەر بە حەز و خولیای خۆی مۆزیسیانە سەر لە کۆلێژی هونەرە. زۆر باشە تەمەن درێژ بن ئیشەڵا لەشتان ساغ بێ خوا تۆیان بۆ بێڵێ ئیشەڵا مامۆستا باسێکی کار و چالاکیەکانمان بۆ بکەی کە ئیشەڵا سبەینێ کە کاتەیەکی حوزەیران ڕۆژی جیهانی مناڵانە باسی ئەو کار و چالاکیانەمان بۆ بکە وزام دوو کۆنسێرت تا ئەگەر هەڵە نەبم. بەڵێ بەڵێ سبەینێ ڕۆژی جیهانی مناڵانە دیسانەوە هەر با پیرۆزباییەکە پیرۆزبایی ڕۆژی جیهانی مناڵان لە هەموو مناڵان ئەکەم بێگومان بۆ بەرز ڕاگرتنی ئەو ڕۆژە یا بۆ بەرز ڕاگرتنی یادەکە ئێمە وەکو تیپی هونەری مناڵان سەرقاڵی ئامادەکردنی دوو کۆنسێرتین کۆنسێرتێکیان لەگەڵ فامیلی مۆڵ بە هاوکاری ئەوان لە event ەکەی فامیلی مۆڵ کە لە کاتژمێر پێنجەوە دەست پێکا یەکی شەش لە فامیلی مۆڵ بەڵام کۆنسێرتەکەی ئێمە 7:30 دەست پێکا نزیکەی سەعاتێکە خایەنێ کۆنسێرتی دووەمیشمان ئێوارەی پێنجشەممەیە لە شاری یاری بە سپۆنسەری کۆمپانیای ئاوی سلێمانی و بە هاوکاری شاری یاری بێگومان لەوێ فراوانترە چونکە وەک وتم لە فامیلی وەکو میوانێک لەوێین بەڵام لە کۆنسێرتەکەی خۆمان لە شاری یاریە کە نزیکەی دوو سەعات دەخایەنێ و کۆمەڵێ بڕگەی و جوانی و کۆمەڵێک گۆرانی و کۆمەڵێ یانی زیاتر ئێمە گرنگیمان بەوە یاوە کە هەموو کارەکانمان live بێ ڕاستەوخۆ بێ یانی ژەنیارەکان و مناڵەکان و هەمووی ڕاستەوخۆ بەرهەمەکان پێشکەش دەکەین چونکە ئەوە کاریگەری زیاتری هەیە بەرکەوتنی زیاتر لەگەڵ بینەرەکان دروست دەکا و کاتژمێر هەشت لە شاری یاری هیوادارم مناڵانی ئازیز و خۆشەویست، هیوادارم دایک و باوکەکان، خێزانە خۆشەویستەکان مناڵەکانیان بێنن بۆ ڕێزگرتن لە بەهرە و توانای مناڵەکانی خۆشیان و بۆ مناڵە بەشدارەکانیش. باست لەو دوو ئیشە کرد، کۆسپ لەبەردەم ئەو دوو ئیشەیا چی بوو گەر هاتبێتە بەردەمتان؟ هەموو ئیشەکانمان کۆسپ یەتە بەردەمی نەک هەر ئەو دوو ئیشە، یانی گەورەترین کۆسپی ئێمە شوێنە، بڕوا بکە تا ئێستەش ئێمە شوێنمان نییە بۆ نە بۆ بارەگای تیپەکە بۆ ئۆفیسی تیپەکە نە بۆ شوێنی پرۆڤە، هەموو جار یانی بۆ نموونە ئێستا لەم ئیشەیا بە سوپاسێکی زۆرەوە لە قوتابخانەی وەسفیە بەنی وەیس کاک مامۆستا ڕێبوار بڕواکەی ژووری ئیدارەکەی خۆی بۆ کردوینەتە لەوێ پرۆڤەمان کردووە زۆر زۆر سوپاسی ئەکەین کە ئەمە یەکێکە لە نموونە جوانەکان پاشیش مەسەن کۆمەڵ ڕێکخراوی CDO هۆڵێکیان ناینە کە زانیان شوێنەکەمان لەوێ بەرتەسکە و یانی لەبەر کۆرۆناش بەڕاستی زۆر مناڵەکان نزیکە بنەوە لە یەک ئیتر لەگەڵ کاک بەختیاروان بەڕاستی بۆ زۆر بەسپاسەوە بە شێوەیەکی کاتی هۆڵێکیان ناوێتێ پرۆڤاکەن یانی گەورەترین مشکلی ئێمە هۆڵە دووەم بودجە نەبوونی بودجە یانی بڕواکەی تا بودجەیەک پیاکەی بۆ ئیشێک تا سپۆنسەرێ پیاکەی لەگەڵ کۆمپانیایەکە ڕێکخراوێکە لایەنێکە قسە ئەکەی یانی بڕوا ئەکەی. وەکو کابرا ئەڵێ ئەڵێ بەرد ئەبێ بە ئاو یانی ئەوەنە محاولە ئەکەی لەم لا لەو یانی بەڕاستی پێم ناخۆشە ئەم قسانە ئەکەم بەڵام ئەمە واقیعەکەیە ئەمە واقیعەکەیە کە ئەبێ باس کرێ یانی چەندین وەزارەتی پەیوەندیدار هەیە وەزارەتی ڕۆشنبیریە وەزارەتی پەروەردەیە وەزارەتی کاروبارە کە ئەمانە هەر ڕاستەوخۆ مەعنین بە مناڵ ڕاستەوخۆن بە بە پەروەردەی پەروەردە و هونەری مناڵ هیچ پێ بە پێی پێویست یانی نەک بە پێی پێویست هیچ بەرکەوتنێکیان نیە لەگەڵ ئەم ئیشانە یانی بۆ نمونە دەرخستیان پێشکەشەکەی بۆ شانۆیەک دوای شەش مانگ جواب تێنەوە بە نەخێر بۆ کۆنسێرتە پێشکەشیەکەی هەر جوابت نایەنەوە یانی هەوڵەی بۆ بۆ سیدیەک هەمان شێوە جوابت نایەنەوە ئێستا هەر بۆ نمونە ئەمە سیدیەکەی کە باسم کرد 18 track ە پەروەردەیی گۆرانی باش هەمووی شاعیرەکان هەمووی ینی هەمووی شاعیری تەواو ئەوانن کە لە بواری پەرۆدەی مناڵا قاڵن ئاوازەکان هەمان شێوە بە بە ستۆدیۆیەکی زۆر باش و بە perfect بە بە بەرگێکی باش هەمووی ئامادەیە ئەڵێن کاکە وەزارەتی پەروەردە وەزارەتی ڕۆشنبیری ڕێکخراوەکان دەزگاکان خێرخوازەکان وەرن با 2000 دانەیەک ئەمە هەر خۆتان بۆمان کەن بە دیاری خۆتان بیبەخشن بە خوێندنگەکان. یانی ئێمە ئیشەکەمان کردووە هەم سەرەڕای هەموو هیلاکی و ئەو هەموو خەرجیە ئێوە وەرن بۆمان چاپ بکەن بین بە با بین بە ئەو خوێندنگایانە بێ بەش بەشێک لە هونەر لە خوێندنگەکان کەس نایەتە پێشەوە بە پێ پێویست ینی پەشێو خان بڕواکەی ئەوەنە مەشاکیلمان هەیە گەر قسە بکەین بە هەفتەیە تەواو نابێ ئەجا سەرەڕای ئەوەش کە هیچ هۆکارێکی هاتوچۆمان نیە مناڵی داماو کێ دایک و باوکەکەی هێنێ ئەنجا مناڵەکان جاری وایە مەسەن هەموو ئەمەش یەکێکە لە گرفتەکان زۆر جار هەموو دایکێ یا هەموو باوکێ حەزەکا مناڵەکەی قدوە بێ مناڵەکەی باشترین گۆرانی بێژ بێ باشترین ئەکتەر بێ بە ئەوەی وەکو من پێش بەرنامە پێم وتی. بەڵێ بەس نازانێ ئەو مناڵە توانای تایبەتی خۆی هەیە لەبەرئەوەی مناڵ هەموو مناڵێ ناتوانێ گۆرانی بڵێ ڕەنگە لە کۆرسا باش بێت ڕەنگە لە جوڵەیا با بەڵام ناتوانێ گۆرانی بڵێ یان مناڵی وا هەیە ڕەنگە نەتوانێ نواندن بکات توانای نەبێ ئێمە هەوڵین ڕاهێنانی لەگەڵ ئەکەین بەس کە بەهرەی نەبوو توانای نەبوو تۆ ئیتر ناتوانی زۆر جەخت بخەیتە سەری لە حەدێکا ئەو کاتە بێ ڕوو ڕوو بکاتە شتێکی تر ڕەنگە بۆ نمونە لە نیگارا زۆر باش بێ ڕەنگە لە جوڵەیا باش بێ ڕەنگە لە ئیشێکی ترا باش بێ بە هەر حاڵ مەشاکیلەکانمان زۆر زۆرن بەڵام گرنگ ئەوەیە یعنی من زۆر جار هاوڕێکان ئەڵێن ئیرەیت پێ بین کە ناکەوی کە ناڕوخێی کە هەر بەردەوام یعنی بەردەوامیەکە بڕوا بکە یانی خۆ لە ناخەوە. یەک حەقیقەت هەیە زۆر زۆر حەزەکەم زۆر باسی کەم خۆشەویستیی زۆر گەورە عەشقێکی زۆر گەورە بۆ مناڵ و بۆ ئایندەی مناڵ بەس ئەوەیە کە ئێمەی ڕاگرتووە کە بەردەوامی لەسەر ئیشەکە هیچ شتێکی تر نییە هیچ شتێ لە پشت ئەوە نییە حەزەکەم هەموو کەس بزانێ کە یانی ئەم ڕاکە ڕاکە و سواڵ و سەدەقەیش کە ئەیکەین بۆ تیپەکە و بۆ گۆرانی بۆ هونەری مناڵان لە خۆشەویستی گەورە و لە عەشقی گەورەمان بۆ مناڵە کە مانای ئایندەیەکی جوانتری هەبێ لە ئایندەکەی ئێمە باشتر بێت. زۆر ڕاستە مامۆستا باسێکی ئەو چالاکیەمان بۆ بکەی چالاکیە هونەریەکانی مناڵان کەی دامەزراوە لەسەر چ بنەمایە ئێوە مناڵ وەرئەگرن بەڵێ تیپی هونەری مناڵان ئێوە ئەم چالاکیانەتان زیاتر چالاکیتان لە ڕۆژی مناڵانە هەیە خو لە کاتی ترا چالاکیتان هەیە؟ نا لە زۆربەی کاتەکان هەمانە بێگومان تیپی هونەری مناڵان لە 24 6 1990 دامەزراوە یانی ئەو بوو بە 31 ساڵ وا بەرەو 31 ساڵ ئەڕۆین. لە هەموو بوارەکانی بڵێن شانۆ و شێوەکار و مۆزیک و تەنانەت کورتە فیلم و لە زۆربەی بوارەکان ئێمە بە بەردەوامی کارەکەین کۆمەڵێک کادری بە توانا لە پشت ئیشەکانن و کۆمەڵێ مناڵیشمان هەن بەڵام مناڵەکان بەردەوام لە گۆڕانکاریان چونکە بۆ نمونە مناڵێک یەتە تیپەوە تەمەنی هەشت ساڵە وردە وردە تا دوانزە ئەوانە و ئیتر بەدەست خۆی نیە نازانم هەستەکا گەورە بووە ئەڕوا یانی مناڵەکانمان بە بەردەوامی ئەگۆڕێن. کار و چالاکی ئێمە ڕاستە ئێمە لە تیپی لە ناو شاری سلێمانی بەڵام کار و چالاکیەکانمان بۆ هەموو شوێنێک بووە بۆ دەرەوەی شاریش بووە ئەوە هیچ کلیپەکانمان و بەرهەمەکانمان و هەمووی هەر بە دیاری و بە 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 بێ یانی بە خۆڕایی بەخشراوە چ بە کەناڵەکان چ لە کاتی پێشکەشکردنا تاوەکو ئێستا ئەمە هیچ بەرهەمێکی شانۆیی و کلیپ و کۆنسێرتمان نەکردووە بە بلیت بێ هەمووی هەر بە خۆڕایی بووە زۆر جاریش هەوڵمان هەوڵمان ناوە مەسەن لە دەرەوە بۆ نمونە لە شاری هەولێر یەک دوو جار کۆنسێرتمان کردووە لە کەلار دوو سێ جار کردوومانە لە دەربەندیخان لە کفری لە هەڵەبجە لە هەورامان لە زۆربەی شوێنەکان کردوومانە و هەر گروپێک ڕێکخراوێک هەر دەزگایەکی خێرخوازیش بیەوێ ئێمە ئامادەین لە هەر شوێنێک کۆنسێرت بکەین بە خۆڕایی و بە خۆبەخشانە بەڵام بە مەرجەوەی کە ئەو پشتگیری یا بڵێین سپۆنسەری ئیشەکەمان بکات. زۆر باشە مامۆستا ئەو پرسیارەشم مامۆستا عابد کرد لە بەرنامەتان نییە ئەگەر شانۆگەریەک بە زمانی بە لەهجەی شیرینی هەورامی یا گۆرانی؟ گۆرانیمان کردووە، چەندین گۆرانیمان هەیە بە هەورامی، ئەوە هیچ، من خۆشم هەر بە هەورامی گۆرانیم وتووە، وەڵای من ڕاستیەکەی دوو سێ جار ئێمە هەوڵمان نایە، تەنانەت لەگەڵ کاک عابد و لەگەڵ یەک دوو برادەری کەش کاک شوان و ئەوان هەوڵمان نا، شانۆیەکە پرۆڤەشمان تیا کرد، لە هەورامان پێشکەشمان کرد، بەڵام لەوانەیە لە سلێمانی یا لە هەولێر یا لە شوێنیش کە پێشکەشی کەی لەوانەیە بەپێی پێویست لێی تێنەگەن، هەرچەنە ئەبێ ئیشیشی لەسەر بکەین و یەکێکە لە خەونەکانی ئێمە نەک لەگەڵ ئەو برادەرانە زۆر جار قسەمان کردووە کە هەوڵ بەین نمایشێک ئەگەر بۆ مناڵانیش بێ بۆ گەورەش بێ ئاساییە مهم ئەوەیە تۆ فعلەن وەکو بەڕێزت ئەڵێی بتوانی بە دیالکتیکە شیرینەکەی خۆت شانۆ بکەیت و گۆرانی بڵێیت. زۆر باشە مامۆستا گیان من شتێکی ئەوتۆم نەماوە ئەگەر خۆت حەز بکەی شتێ باس بکەی. من زۆر سپاسی بەڕێزت دەکەم بەداخەوە کە نەمانتوانی کۆمەڵێ لە مناڵەکان بێنین بۆی گەرم و گوڕتر بێ و کۆمەڵێ گۆرانیش پێشکەش کەین لەبەرەی وەکو جەنابت دەزانیت کاتی خوێندنە و ئێستا لەوانەیە هەنێکی بەیانیان بێ هەنێکی نیوەڕوان بێ بە هەر حاڵ پێم خۆشە هەموو کەسێک هەموو ئینسانێک ئەگەر ئەیەوێ ئایندەی جوانتر بێ بیر لە مناڵ بکاتەوە بیر لە پەروەردەکردنی مناڵ بکاتەوە لە هەموو بوارەکان مەرج نیە تەنها هونەر لە هەموو بوارە هونەرە بوارە پەروەردەیەکان کە تۆ بیرت لە گەشەکردنی مناڵ لە پێشخستنی تۆ وزە و توانا و بەهرەکانی مناڵ کردەوە کەواتە تۆ بەرەو ئایندەیەکی جوانتر و بەرەو ئایندەیەکی گەشتر ئەڕۆی زۆر سوپاس بۆ بەڕێزت بۆ بەڕێزانەی لە پشتی کامێرە و لە ستۆدیۆ و هیوادارم لە بەرنامەیەکی ترا بە خۆمان و بە ستافی تیپی هونەری مناڵان زۆر خۆشحاڵە بین باشتر پێشکەش کەین جوانتر بێت. ئیشەڵا زۆر زۆر خۆشحاڵە بین. زۆر زۆر سوپاس دووبارە بۆ مامۆستا مۆفەق عارف لۆنی کە بەڕێزیان ماوەیەکی زۆرە کە شارەزایان هەبووە لە بواری هونەری مناڵانە. بە سپۆنسەری بەرهەمەکانی دۆلفینسی ئێوارەی سلێمانیم پێشکەش کردن کاتێکی شاد بۆ هەموو لایەکتان خواتان لەگەڵ. بە سپۆنسەری بەرهەمەکانی دۆلفینسی بەرنامەی ئێوارەی سلێمانی پێشکەش کرا.